ئەوی کە ئێمە ئەمانەوێ بڕاستیەوەەیە کە ئەم جەماوەرە تێکۆشەرە ئەیەوێت ئەوی شەوەیە کە خەڵک بە گەرم و گوڕی بچنە سەر سندوقەکانی دەنگدان لە ڕۆژی هەڵبژاردن دوانزەی پێنج دەنگ بدەن تەمان بۆ لیستی یەکێتی لیستی 162 لیستی شەهیدان خەڵک ئێمە هەر چاوەڕین ئەوین لە دڵسۆزەکانی یەکێتی تیمی بۆ ئەوەی تاکو تیمێکی بەهێز بنێرین بۆ بۆ بەغا و شەڕ بکەنە سەر مافەکانی کۆمەڵانی خەڵکی کوردستان نەبێەوە سەرەتای نوێبوونەوەیە بۆ یەکێتی چکەن یەکێتی هەمیشە حزبێکە کە زیندوو بووە هەمیشە حزبێکە کە بەخۆیان چووەتەوە هەمیشە حزبێکە کە لە ناخۆشترین ڕۆژە هەڵساوەتەوە بەهێزتر بووەتەوە جوانتر بووەتەوە و ئێستا معنادارە کە لێرەین ئەمڕۆ لەم شوێنەین کە من ئێرم لە ناخۆشترین ڕۆژە من ئێرم بینیوە بەڵام ئەمڕۆ ئیشەڵا سپاس بۆخوا بە خەڵک بڵێ خۆشە ئەبینین خەڵک دڵی خۆشە خەڵک ئامادەیە بچێتە سەر سندوقەکانی دەنگدان خەڵک ئامادەیە شەڕکە بۆ ئایندەمان بۆ بەدەستهێنانەوەی ئایندەمان دڵنیام یەکێتی هەمیشە هێزێکە کە هەر جارێکە گەلە کۆمەکیەکی لێ ئەکرێ هەڵساوەتەوە سەر پێی خۆی هەر کاتێک کە پیلانێکی بەرامبەرە داڕێژرێت توانیویتی ئەو پیلانە پوچەڵ بکاتەوە ئەمڕۆ شارەوە نییە گەلە کۆمەکیەک لە یەکێتی کراوە دیسان لایەنەکانی تر کۆبوونەتەوە یانەوێ یەکێتی بشکێنە یانەوێ دەنگ لە یەکێتی بکەن کەمکەنەوە بەڵام یەکێتی هێزێکی زۆر گەورەیە هێزێکی زۆر زۆر گەورەیە ڕەگ و ڕیشەی هەیە ناو کۆمەڵگای خۆمان خەڵک حتا ئەگەر نیگەرانیش بن لە یەکێتی گلەییشیان هەبێت لە یەکێتی گلەییان هەبێت لە حکوومەتەکەی خۆیان لە حزبەکەی خۆیان هیە دەسەر ڕۆژی دەنگدان ئەو دەنگە بۆ یەکێتی تۆمانەکەنچکەن ئەزانن لە نەتیجە لە ڕۆژی حەسم لە ڕۆژی تنگانە لە ڕۆژە ڕەشەکان یەکێتی فریانەکەوێت بۆیە من گەشت بینم.